دەستی خۆی برنگی. ماوەیە یاسایی کارکردن ئەنجومەنی پارێزگاییان هەرێمی دوومایگات و چی دەمژی دیارنینە بۆ برێڤەچوونە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاییان هەرێما کوردستانێ هەرێک ژە ئەندامین ئەنجومەنی پارێزگادە و لەسەر فراکسیۆنە گۆران و یەگرتووت بێژێن پارتی و یەکێتی بمەرە مرۆڵی ئەنجومەنی پارێزگاییش کارخستیە و ڕێک بە ئەنجومەن نادی ئەنجومەنی پارێزگا ڕۆڵی خۆ ببینێت خزمەتە وڵاتیاندا دبێژین ژی ئەنجومەنی ڕاستەقینەتکاری بە باشترین شێوە خزمەتە وڵاتیان بکەی. ڕاستە ئەنجومەنێت پارێزگاها نەل ئاستێ یێ تموح و داخوازی هاوڵاتیە بینە بەسمە گوتی ئەو کەودانێت ئەنجومەن تێڕابوورین ئەف یاسا ئەنجومەنێت پارێزگاها ئەفریکای ژمارە سێ یاساکە گەلەکە لاوازەش گەلەک ئالیاوە بەرووڤاژیڤە چەندێ ئەمبیژنن دڤیە ئەنجومەن بێنە ئەکتیڤکردن بێنە پێسکردن چاودێرێکی ڕاستەقینە بن سەر حکوومەتێت خۆجێی و دێ خزمەتە قەمەزنج بۆ هاوڵاتی ئایتەکرد ڕوولێ ئەنجومەنین پارێزگاها دووکێ ئەنجومەنە بعام یە گرنگە چونکی ئەنجومەن شێتەن گلاو گوازندێت خەلکێ بزیترین وەخت بێتە یعنی گەهێنیتێ دیسان یعنی حەست کەین کو پتر گرنگی پێ بێتە دان و دیف لە مەرکەزیەت جێبەجێ ببیتە ئەندامەکی جواتە نیشتیمانی بزاڤا گۆران دبێژێ گۆراند گەلوەیەکی بوو کە پرۆسە برێڤەچوونە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاییان هەرێمی دگەلێن پەرلەمانی کوردستان برێڤەچوو بە لێ پارتی و یەکێتی بۆ زێدەتر گەندالی و کۆمکردنە هەموو پۆستان دەدەستی چەند کەساندا ڕێگر بوون لە کارەکردنە ئەنجومەنی پارێزگا و برێڤەچوونە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاییان هەرێمی ئیکش وان ئەگەرە کو بزاڤا گۆران هەوڵ داف ئینتیخابات دەبێنە پێش پاشەخێتن بۆ هەندێ بوو انتخابات انجمنت محافظات گل بینه کردن چون که هرچی انجمنت پارسگاه حریم دا خواستش انجمنت کمیسیاران کرد بوش پارلمان کرد بو انتخابات توان گل یت حریم بینه کردن ولی جهه دا خیلی هم هر دو حزب راضی نبود همی کار و نوصای کردی که اف انجمن الواز بن حول دای همی دا صلات دست چند کس کدا انجمن وزیران دا کن بکنه یا دست دو سی کس دا بشن پتر گندالیه بکن لگور یاسا انجمنان ماوای یاسایی انجمن پارێزگاییان هەرێما کوردستانی بدوومایی کات لگور ئەندامین انجمن دبێژن ئەگەر ئەنجومەنێکی کارە هەبێ دەبیشی خزمەتەکە باش بۆ وڵاتیان هەرێما کوردستانی بکێ لێ دماوای چەند ساڵین دەرباس بوویدا ژی بەر بنسیبەرە پارتی و یەکێتیدا ئەنجومەنە شیە و کوپیدڤی خزمەتە وڵاتیان هەرێما کوردستانی بکێ بۆ حسن کێنین دوک